وانەیەکی تر دەست پێ دەکەین. لە وانەی پێشوو باسمان لەوە کرد کە ئەوەی کە وتراوە شتەکان لە نەبوونەوە نایەنە بوون و شتەکانیش ئەوانەی کە هەن لە ناو ناچن، یانی نابنەوە بە نەبوون. کام تەسەورە وتراوە تەمان لە شوێنەکە ئەرستۆ لەگەڵیایەتی، بەڵام ئەو لێکدانەوانەی کە بۆ ئەمە کراوە کێشەی دروست کردووە و گومانی دروست کردووە لەوەی کە ئەم تەسەورە ساغ بێتەوە. ئەرستۆ دەیەوێت ئەو گومانانە بڕەوێنێتەوە. لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی ئەوەوە کە ناهەبوو لە نەبوو جیا بکاتەوە. یا ئەوەی کە من لە وانەکەی پێشوو وتم نیەتی، یعنی شتێک شتێکی نییە لە نەبوون جیاکاتەوە، شتێک کە هەر نییە، یعنی هیچ شتێک نییە، یعنی شتێکمان هەیە شتێکی نییە، دواتر ئەو شتەی لێ پەیدا دەبێت. ئەمە جیاوازە لەوەی کە هیچ شتێکمان نییە، شتێک لەو هیچ شتە پەیدا دەبێت. جا تێکەڵکردنی ئەم دوانە دەڵێ بۆتە سەبەبی ئەوەی کە ئەوانە ئەو هەموو گومان و تەسەور گومانانە دروست بێ بەرامبەر مەوزوعی پەیدابوون بەو شێوەیە کە ئەوانی تر باسیان کردووە. جا لێرە ئەوە جارێکی تر باس دەکاتەوە لەم پەرەگرافە، دەڵێ کاتێک ئێمە مەسەلەکە تایبەت دەکەین بە پزیشک و لێی دەکۆڵینەوە، دەبینین ئەوە ئەو بەوە پزیشکە، بەوەی پزیشکە شتێک دەکات یا شتێکی لێ دێ، یان کاتێ ئەو شتە دەکات یان بەو شتە شتێکی لێ دێ، بەهۆی ئەمەوە شتێکی لێ پەیدا دەبێت. ئەوە ڕوونە لەمەشەوە دەتوانین ئەوە بڵێین شتێک لە ناهەبوو پەیدا بوو. ئەوە تامان نموونەی پزیشکەکە پێشتر هێنابوویەوە کە پزیشکێک بیناسازی دەکا، بەڵام لە پزیشکیەکەیەوە بیناسازی ناکا. کە لە پزیشکیەکەیەوە بیناسازی نەکرد دەبێت لە شتێکەوە بیکات. بەڵام کە ئێمە وتمان لە پزیشکەکە بینایەک دروست دەکا، یانی شتێکی لێ دەکەوێتەوە، ئەمەی لێ دەکەوێتەوە گەر لە پزیشکەکە نەبێ کەواتە لە هیچەوەیە. کە لە هیچەوە بوو یانی ئەو تەسەوەرە دروست دەبێت کە بڵێین لە هیچەوە شت پەیدا دەبێت، لە هیچ شتێکەوە شت پەیدا دەبێت. یانی بەبێ ئەوەی هیچ شتێکمان هەبێ شتێک لەم هیچە دێتە بوون. بۆچی؟ چونکە ئەگەر ئێمە پزیشکەکە تەنها بە پزیشک بزانین و ئەوەی تیا نەبینین کە بیناسازیشە لە ناوەوە، توانای بیناسازی تیایە، وەکو مەلەکەیەک ئەو بیناسازیەی هەڵگرتووە، ئەوە ئەو کاتە دەڵێن چی؟ دەڵێین بیناسازیەکە کە لەم پزیشکە کەوتووەتەوە لە هیچەوە هاتووە. بەبێ ئەوەی هونەری بیناسازی وەک مەلەکەیەک، وەک توانایەک لە ناو ئەم دکتۆرا هەبێت، ئەو بینا دروست دەکات. کاتێک ئێمە ئاوا ڕستەکەمان وت، وتمان لە دکتۆر ئەو پزیشکە بیناسازە. کاتێ ئەمە ئاوامان وت، یا پزیشکەکە بینایەکی دروست کردووە. ئا لێرە ئێمە وامان لێ دێ کە بڵێین لە نەبوونەوە، لە هیچ هونەرێکەوە ئەم بینایە نەهاتووەتە بوون، بە هیچ هونەرێک نەهاتووەتە بوون، کەواتە لە هیچەوە هاتووەتە بوون. ئەڵێ ئەمانە گەر کاتێک کە ئێمە وا سەیرمان کرد، ئەوە ئیتر وا دەبینین دەگەینە ئەوەی کە بڵێین شتێک لەوەی کە نییە، بەس لێرە تەبعەن لە عەرەبیەکە ناهەبوو نووسراوە، یانی لا موجود، بەس لێرە دەبێ ئاوا بیڵێین شتێک کە نییە، یانی لێرە دەڵێن ئەو شتێک کە هەیە لە شتێک لەوە پەیدا بووە کە نییە، یانی لە هیچەوە پەیدا بووە. ئەڵێ لێرە ئەوان وا تێگەیشتوون ناهەبوو ئەوەیە کە بوونی نییە، یانی هەر بە مطلقی بوونی نییە. ئەوان کاتێک بەم شێوەیە بە دوای مەسەلەکەدا نەچوون و ئەمانەیان لە یەکتر جیا نەکردووەتەوە بە هەڵەدا چوون. یانی چی و چیان لە یەکتر جیا نەکردووەتەوە؟ شتێک و ئەو شتە شتێکی هەیە یا شتێکی نییە. یانی لێرە دوو شتە، شتێکە ئەم شتە شتێکی هەیە یا ئەم شتە شتێکی نییە. ئەوەی کە ئەم شتە شتێکی نییە یانی نا ئەو شتە خۆشی نییە. جا نەبوونیەتی ئەو شتەی کە ئەم دەبێ هەیبێ بڕاوە بەسەر چیا؟ بڕاوە بە شتەکە بەسەر شتەکە خۆیان. یانی لێرە جەوهەر و لە ئەستۆنراو و لە ئەستۆگر یاری پێکراوە. ئەوەی کە نییە لە ئەستۆ نراوەکەیە. ئەوەی کە هەیە لە ئەستۆگرەکەیە کە ئەمە لە ئەستۆی خۆی دەنێ. فەرزەن ئاس مسێکی بێ شێوەمان هەیە دەبێتە پەیکەر، شێوەیەک وەردەگرێ، شێوەکەی کە وەرگرت ئەو لە ئەستۆگرەکەیە ئەمیش لە ئەستۆ، شێوەکەش لە ئەستۆ نراوەکەیە. شێوەیەکی لە ئەستۆ نراوە. لە ئەستۆ چی نراوە؟ لەسەر لە ئەستۆی ئەو ماددەیە نراوە کە بووە بە پەیکەر. جا لێرە لە ئەستۆنراوەکە کە نییە وتوشیانە چی؟ لە ئەستۆگرەکەش نییە، وا وتویانە کە لە ئەستۆگرەکە نییە. مادام لە ئەستۆگرەکەش نەبێ کەواتە ئەمەی پەیا بووە لە هیچەوە پەیا بووە. ئەڵێ بەهۆی ئەوەشەوە کە بێ ئاگا بوون لەوە لەوەی بە هەڵەدا چوون، لەسەر هەڵەکەیان بەردەوام بوون تا گەیشتوون بەوەی بڵێین هیچ شتێک لە شتێکی ترەوە نە پەیدا بووە و نە هاتووەتە بوون. ئەوان بەمە هەموو جۆرە پەیدابوونێکیان وەلا ناوە. یانی لە دەرەنجامی ئەو هەڵەیەی کە کردوویانە، هەڵەکەش ئەوەیە کە پێیان وابووە ئەو شتانە لە هیچەوە پەیا بوون، مادام لە هیچەوە پەیا بوون کەواتە لە ناویش ناچن، یانی هەر دەمێننەوە. وە لێرەوە پەیدابوون چی دەبێ؟ تەعتیل دەبێ. یانی ئەگەر ئەمانەی کە هەن لە هیچەوە پەیدا نەبووبن و لە شتێک نەبێ لێوەی پەیدا بووبن و خۆشیان نەبن بە شتێکی تر، کەواتە یانی شتێکیان لێ پەیدا نەبێ، کەواتە پەیدابوون چییە؟ پەیدابوون وجودی نییە. ئەڵێ ئەوان بەوەی کە ئەمەیان وتووە مەوزوعی پەیدابوونیان بە هەموو شێوەیەک خستووەتە لاوە و ڕەدیان کردووەتەوە. کەواتە لە گەردوونا هیچ شتێک پەیدا نابێت و هیچ شتێکیش لەناو ناچێت، لێرەوە ئەو تەسەورە دروست دەبێت. لە کاتێکا ئەوەی کە پەیدا نابێ و لەناو ناچێت لە ڕاستیا بوونەوەر نییە، ئەوەیە کە بوونەوەرەکانی لێوە هاتووەتە بوون. یانی ئەوە دەبێتە بنەماکە، بنەمای، بنەمای پەیدابوونی ئەمانی تر. تەبعەن لێرە دوو شتی تریش یانی کێشە دروست دەبێت کاتێک کە وەکو ئەوەی کە لە وانەکەی عینەکەی پێشوە باسمان کرد کاتێ دەوترێ وزە یا پێشتر کە وترا دەوترا مادە پەیدا نابێت و لە ناو ناچێ ئەمە تەبەن ئەمەش بە هەمان شێوە مەوزوعی پەیدابوون چی دەکا ئەین دەکات دەسڕێتەوە یانی ئەمە دەبێ مەوزوعی پەیدابوون لابەی ئینجا تۆ بێیت ئاوا تەفسیری گەردوون بکەیت چونکە گەردوون لە ڕاستیا ئەوەیە کە پەیدا بووە نەک ئەوەیە کە نە پەیدا دەبێ و نە لەناو دەچێت کە ئێستا ئێمە باسی هەبووەکان دەکەین باسی چی دەکەین باسی ئەوانە دەکەین کە پەیدا بوون و لە ناویش دەچن باسی ئەوە ناکەین کە پەیدا نابێ و لە ناویش ناچێ و ئەمانی لێ هاتووەتە بوون. لەبەرئەوە کاتێ ئێمە باسی شتێک دەکەین دەڵێین وزە لە گەردوونە، ئاوا قسە دەکەین، وزە لە گەردوونە نە پەیدا دەبێ و نە لەناو دەچێ، لە ڕاستیا ئێمە باسی گەردوون ناکەین، باسی پشتی گەردوون دەکەین، باسی میتا گەردوون دەکەین. چونکە ئەوەی لە پشت ئەم پەیدابوونەوەیە ئیمکانی ئەوەی هەیە ئەوەیە کە نە لەناو دەچێ و نە دێتە بوون. ئەو کاتە ئێمە کە باسی وزەمان کرد یا مادەمان کرد لە ڕاستیا بە شێوەیەکی واقعی باسمان نەکردووە. بۆچی؟ چونکە ئەگەر ئێمە وا بیرکەینەوە لە ڕاستیا هیچ مادەیەک لە ناو هەبوونە یانی لە ناو ئەوەی کە هەیە وجودی نیە. بۆچی وجودی نیە؟ چونکە بە مفارقی نیمانە، بە جیا نیمانە. تۆ هەر شتێک لەو شتانەی کە هەن هەر مادە نییە شتێکی تریشە. مادام هەر مادە نییە و شتێکی تریشە کەواتە ئێمە ناتوانین مادەیەکی بەو معنایە کە بڵێن ئەمە مادەیە دەستمان ناکەوێت. چۆن لەناو کورسیا ماددەکە ون دەبێت؟ ئێمە ماددەکە بە پوختی نابینین چونکە سورەتێکی هەیە ماددەکە و بووە بە کورسی. بە هەمان شێوەش لە ناو هەر شتێک لە شتەکانە کە هەن هیچ کامیان ماددەیەکی پوخت نین و ماددەی پوخت بەو مەعنایە ئێمە ناتوانین نە هەستی پێ بکەین نە جیای کەینەوە و بەو مەعنایە لەناو ئەم گەردوونە ماددەی پوخت. جیا نابێتەوە، کە جیا بوویەوە دەچێتە شوێنێکی تر، ئەگەر فعلەن بشمێنێ، ئەگەر بمێنێ لە شوێنێکی ترە. و ئەمەی کە دەمێنێت، ئەمەی کە دەمێنێتەوە لە دوای ئەوەی کە ئەم شتانە پەیدا بوون، کاتێ پەیدا بوونەکەیان نەفی دەکرێتەوە، شتێک دەمێنێتەوە. ئەو شتەی کە دەمێنێتەوە ئەو شتەیە کە نە لەناو دەچێ و نە پەیدا دەبێ، نەک ئەوانەی کە لەم پەیدا بوون. یانی لێرە بنەماکە تێکەڵ کراوە لەگەڵ چی؟ لەگەڵ ئەوەی کە لە بنەماکەوە دێتە دەرێ و دێتە ناو گەردوون و پەیدا دەبێت. یانی دابنێن ئەگەر هیچ شتێک نەبێت کە هیچ نەبوو لەو هیچە هەر هیچ هەیە ینی ئەوەی کە دەکەوێتەوە هەر هیچە دابنێ شتەکان هەمووی هەن کە هەمووی هەبوون پەیدابوون پێویست ناکا بۆچی؟ چونکە شتەکان هەمووی هەن ئیتر چ پێویست دەکا یانی شتێک نییە پەیدا بێت هەمووی پەیدا بوون یانی ئەگەر ئێمە وا تەسەورمان کرد ئەوەی کە لە ناو گەردوونا هەیە و هەر ئەمەندە هەیە و لەمە زیاتر هیچ نییە کەواتە ئەگەر وا بیرمان کردەوە کەواتە پەیدابوون وجودی نیە. بۆچی؟ چونکە ئەوەی کە هەیە ئیتر خۆ پەیدا نابێتەوە، پەیداش ببێتەوە یانی ئەوە نا پەیدا بووەتەوە، یانی هەیە. یانی ئەو کاتە تۆ دەڵێی پەیدا بوون کە ئەمەی کە هەیە شتێکی تری لێ پەیدا ببێ، یا ئەوەی کە هەیە شتێکی تر بێتە ناویەوە لە شوێنێکی ترەوە و بێت لێرە پەیدا ببێ بێتە ڕیزی ئەوانەوە. ئەوانە ئەگەر نە شتێک لە شوێنێکی ترەوە بێتە ئێرەوە پەیدا ببێ، نە شتێکیش لەمانە ببێ بە شتێکی تر، ئەمانە ئەگەر بوونیان نەبێ ئەو کاتە پەیدا بوون، بە هیچ شێوەیەک ئێمە ناتوانین ئەسڵەن بیریشی لێکەینەوە شتێکی ئاوا هەیە یا نییە. ئەگەر هیچیش نەبێ بە هەمان شێوە ئێمە ناتوانین لە هیچ هەر دەتوانین تەسەوری هیچ بکەین، ناتوانین تەسەوری بوون بکەین، لە عەدەم ناتوانین تەسەوری وجود بکەین. تەبعەن بۆ ڕۆشنکردنەوەی ئەمە نمونەیەکمان بۆ دێنێتەوە. ئەڵێ ئەم کێشەیە لەم نمونەیەدا زیاتر دەردەکەوێت. زیندەوەر لە زیندەوەرەوە لە زیندەوەر پەیدا دەبێت. وەکو چۆن ئەسپێک لە ئەسپێک پەیدا دەبێت یانی زیندەوەر لە زیندەوەر پەیدا دەبێت مریشک لە مریشک پەیدا دەبێت مرۆڤ لە مرۆڤ پەیدا دەبێت لە زیندەوەرێکی دیاریکراوی زیندەوەرێکی دیاریکراو پەیدا دەبێت ببورن ئەمەی دووەمیان لە زیندەوەرێکی دیاریکراو زیندەوەرێک پەیدا دەبێت یانی ئەسپێک ئەسپێکە هەیە لە ئەسپێک پەیا دەبێت مریشکێک لە مریشکێک پەیدا دەبێت، گورگێک لە گورگێک پەیا دەبێت. بەڵام ئێمە بە مانایەکی تر بە گشتی دەڵێین، دەڵێن زیندەوەر لە زیندەوەر پەیدا دەبێت. کە وتمان زیندەوەر لە زیندەوەر پەیدا دەبێت، ئێمە ئەوەی کە گشتییە لە هەموویانا هێناومانەتە دەرێ بە جیا سەیرمان کردووە، دەڵێین یانی چی؟ یانی هەر زیندەوەرێک لەوە پەیدا دەبێت کە ئەویش زیندەوەرە. بەبێ دیاریکردن. بەس کە دیاریمان کرد ئەو کاتە دەڵێن ئەسپێک لە ئەسپێک پەیا دەبێت. گایەک لە گایەک پەیا دەبێ یانی زیندەوەر لە زیندەوەر پەیا دەبێ جۆری زیندەوەرەکەش لە جۆری زیندەوەرێک پەیدا دەبێ بەڵام زیندەوەر بەبێ جۆرەکەی کە ڕەگەزە ئا پێشتر وتمان ڕەگەزمان هەیە جۆرمان هەیە جۆر هەڵگری فۆرمەکەیە یانی فۆرم هەڵدەگرێ جۆر ڕەگەز عبارەتە لە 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 کۆمەڵێک جۆری جیاواز و ئەو جۆرە جیاوازانە فۆرمێک شێوەیەک وا دەکا کە پەیدا ببن بەڵام هەمووشیان سەر بەچی بن سەر بە هەمان ڕەگەز بن ئەمە ڕێک وەکو ئەوە وایە بڵێی ماددەیەکمان هەیە، ماددەکە کۆمەڵێ بە کۆمەڵێ شێوە ئێمە کۆمەڵێ شتی جیاوازی لێ دروست دەکەین. ئەوەی کە ڕەگەزە ئەو کاتە ئەگەر بمانەوێ ڕەگەز دروست کەین لەوێ دەڵێن ئەو شتانەی کە هەمووی بۆ نمونە مادەیەکمان هەیە تەختەیە مادەیەکمان هەیە ئاسنە دەڵێن ئەو شتانەم بۆ پۆلێن کە کە لە تەختە دروست کراون لە تەختە پەیدا بوون هەموویان تەختەن. هەموویان تەختەن. ئەمانە کۆمەڵێکن هەموویان تەختن، ئەی ئەوانەی هەموویان ئاسنن ئەوانە کۆمەڵێکی ترن. ئەوانەی هەموویان ئاسنن فعلەن ئاسن ئاسنەکە لە هەموویانە هەیە، بەڵام ئەم ئاسنە چۆن بووە بەو هەمووە؟ چونکە شێوەی جیاواز جیاواز دراوە بە ئاسنەکە، ئەوەی کە جیاوازی دروست دەکا عیبارەتن لە شێوەکان. بەڵام ئەگەر هەموویان خاڵێکی هاوبەشیان تیا بدۆزینەوە کە هەمووی لەسەری ڕاوەستاوە، ئەگەر ئەوەی تیا نەبێ ناتوانێ ببێت، هاوبەشەکەیان چییە؟ شێوەکە نییە، هاوبەشەکەیان ماددەکەیە. لە مەوزوعی زیندەوەریشا ئەمە تەنها بۆ وەکو نمونەیەکی ڕوونکەرەوە وەنا جیاوازە کە تۆ دەڵێی هەموو ئەمانە زیندەوەرن یانی شتێکی مشتەرەکیان هەیە عیبارەتە لە چی؟ لە زیندوویەتی. لێرە زیندوویەتی وەکو ئەوەیە کە لە هەموویانا یەکە، وەکو چۆن وتمان تەختەکە لە هەموو ئەو ئەوانەی لە تەختە دروستمان کردووە یەکە، زیندوویەتیەکەش لە ناو هەموو ئەوانەی کە زیندەوەرن یەکە. ئێمە کاتێک دەڵێین بە زیندەوەرێکی دیاریکراو، ئێمە دەڵێن زیندەوەر بە گشتی لە زیندەوەر پەیدا دەبێ. ئەمە وەزەم وەکو چی وایە؟ یعنی وەکو ئەو وایە کە لە نمەکەی پێش پێشوە باسمان کرد وتمان قوڕ قوڕە هەر هەمان خۆیەتی یعنی لەو بەبێ شکڵەکان کە دەڵێی زیندەوەر لە زیندەوەر پەیا دەبێت بۆ معنایە زیندویەتی لە زیندویەتی پەیا دەبێت زیندویەتی لە زیندویەتی پەیا دەبێت بۆ نمونە ئێمە شتێکمان نییە کە زیندوو نەبێ بکرێ شتێکی لێ بکەوێتەوە کە زیندوو بێت. لە نازیندوو زیندوو ناکەوێتەوە، لە بەرد بەردێک نابێ بە مێشوولەیەک. لەبەرئەوە لێرە باسی ئەوە دەکەین کە زیندوویەتیەکە دەبێتەوە بە خۆی، هەر دەبێتەوە لە زیندەوەرێکی ترا خۆی درێژ دەکاتەوە، یانی درێژە بە خۆی دەدات. و ئەم زیندوویەتیە دابەش دەبێ بەسەر کۆمەڵێ زیندەوەرە کە هەموویان لەو زیندوویەتیەوە زیندوویەتی خۆیان وەرگرتووە. کەواتە زیندوویەتی زیندەوەر لە زیندوویەتی زیندەوەر دێتە دەرێ و دەکەوێتەوە. کاتێک کە ئێمە ئاوامان وت زیندوویەتیەکەمان جیا کردەوە، ئێمە باسی چیمان کردووە؟ باسی ڕەگەزمان کردووە. کە کۆمەڵێ جۆری لە خۆیا هەڵگرتووە وەکو ئەوە وایە دەڵێی مرۆڤ لە مرۆڤ یا عەفوەن زیندەوەر لە زیندەوەر دەکەوێتەوە بەڵام کە دەڵێی زیندەوەر لە زیندەوەر دەکەوێتەوە مرۆڤیش دەگرێتەوە کە جۆرێکە ئاژەڵەکانیش دەگرێتەوە ئەسپێکیش دەگرێتەوە فیلێکیش دەگرێتەوە هەموو ئەمانە بەجیا دەگرێتەوە یانی بە مانایەکی تر کە ئێمە دەڵێن زیندەوەر سەرچاوەی زیندوویەتی هەر هەموو زیندەوەرەکان لە مێشوولەیەکەوە هەتا فیلێک هەمان شتە. وەکو چۆن سەرچاوەی دروستبوونی کورسیەکە و مێزەکە و فلانیەکە و فیساریەکە کە لە ئاسن یا لە پلاستیک یا لە فلان دروستمان کردووە هەرچیە ئەو پلاستیکەیە کە دابەش بووە بەسەر ئەوانە و لە هەموویانە هەر وەک خۆیەتی. جا لێرە بزانن ئیشکالەکە لە کوێ دروست دەبێت. کاتێک ئەوەی کە ڕەگەزە ئێمە وەکو جۆر حوکمەکە دێنین، حوکمەکە لە ڕەگەزەکەوە وەردەگرین بەڵام لە جۆرەکەوە دەیدەین، ئیتر ئیشکال دروست دەبێت. وەکو چۆن لەوی ترا وتمان ئەگەر لە ئەستۆگرەکە شتەکە وەردەگرین و کەچی حوکمەکە لەسەر لە ئەستۆنراوەکە شتەکە وەردەگرین، یانی ئەستۆنراوەکەیە نییە، بەڵام ئێمە حوکم دەدەین کە لە ئەستۆگرەکە نییە. لەوێشەوە دەڵێین ئەمەی هەیە لە شتێک کەوتووەتەوە کە نییە. بە هەمان شێوە لەمی ترا کاتێ ئێمە لە جۆرەکەش شتێک هەیە وەری دەگرین، یانی لە جۆرەکەوە شتەکە سەیر دەکەین و بەڵام حوکمی جۆرەکە دەدەین بەسەر چیا؟ بەسەر ڕەگەزەکە، ئەو کاتە تووشی هەمان کێشە دەبینەوە. ئەو دەڵێ بەهۆی ئەم تێکەڵکارییەوە کە کراوە ئەو تەسەورانە ئاوا ئاڵۆزن و تووشی کێشە هاتوون. جا بزانین نموونەکەی چۆنە ئەم لەم دابەش تێکەڵ بوونە چۆن نموونەکە دێنێتەوە. ئەڵێ بۆ نموونە گەر سەگێک لە ئەسپێک پەیدا بێت، تەبان کە لێرە دەڵێ سەگێک لە ئەسپێک پەیا بێ ئەمە بۆ نموونە دەیەنێتەوە. ئەمە هەر وەکوو وایە بڵێی تۆ سەگێک لە سەگێک پەیا بێت. یانی ئەوە با ئیشکالتان لا دروست نەکا. چونکە لەوێوە بیرتان کردەوە باشە بۆ دەڵێ سەگێک لە پەیا ئەسپێک پەیا بێت. تۆ بڵێی ئەڕستۆ وا بیر بکاتەوە کە جۆرەکان لە یەکتر پەیا دەبن وەکوو داروین؟ ئەمە لێرا تووشی کێشەت دەکا ئەگەر ئەم پرسیارە لا دروست کا چونکە ئەو خەریکی باسکردنی شتێکی ترە کە بۆیە ناڵێ سەگێک لە ئەسپێک. پەیدا دەبێت، لە جیاتی ئەوەی بڵێ سەگێک لە ئەسپێک پەیا دەبێت، بڵێ سەگێک لە سەگێک پەیدا دەبێت، بۆ ئەوەی مەوزوعەکە ڕۆشن کاتەوە. یانی لێرە غەرەز لە هێنانەوەی ئەمە چیە؟ ڕۆشنکردنەوەیەکی زیاترە، ئەو دوو عونسرەت بۆ جیا دەکاتەوە تا لە لایەکی ترەوە ئەوەی جوزیە لەوەی کە کولیە جیای کاتەوە، ئەوەی جۆرە لە ڕەگەز جیای کاتەوە پێت بڵێ ها حوکمەکە لێرە سەیری ڕەگەزەکە کرا حوکمەکە لەسەر جۆرەکەیە دراوە بە ڕەگەزەکە لەبەرەوەی جۆر و ڕەگەزەکە وەکو یەک بینراوە کە تۆ دەڵێی بە کەسێک ئەوە زیندەوەرە بە مرۆڤێک دەڵێی زیندەوەرە دەتوانی بیڵێی زیندەوەرە بەڵام لە عەینی کاتیشا تۆ ئەوەی قسەت لەسەر کردووە لە ڕاستیا ڕەگەزەکە نییە یانی زیندەوەرە زیندەوەر نییە وەک زیندەوەر وەک شتێکی کولی وەک ڕەگەز چییە؟ ئەو مرۆڤەیە کە یەکێکە لە زیندەوەرەکان یانی ئەوەی کە یەکێکە لە زیندەوەرەکان و بە شێوەکەی جیابووەتەوە لە زیندەوەرەکانی تر نەک بە زیندویەتیەکەی ئێمە بە زیندەوەرە کولیەکەی دەزانین. یانی بەوەی دەزانین کە زیندەوەر وەکو وایە زیندەوەر خۆی یەک کائین بێت یەک یەک شت بێت زیندەوەر کۆمەڵێ جۆری جیاوازی نەبێ یانی ئێمە شکڵەکانمان لە زی ئێمە شکڵەکان لە زیندەوەر بسێنینەوە زیندەوەرەکان چی دەمێنێتەوە زیندەوەرێک دەمێنێتەوە کە شکڵی نییە کە جۆری نییە کەواتە خۆشی لە عینی کاتا ڕەگەزە و جۆریشە. کە ڕەگەزە و جۆریشە ئێمە تەماهی بە جۆرەکە دەکەین لەگەڵ ڕەگەزەکە یانی دەیانکەینەوە بە یەک و یەک یەک ماهیەتیان دەدەینێ لە کاتێکا دوو شتی جیاوازن ئا لێرەوە ئێمە تووشی ئەو ئیشکالە دەبین جا دەڵێ بۆ نموونە گەر سەگێک لە ئەسپێک پەیدا بۆ نموونە گەر سەگێک لە ئەسپێک پەیدا ببێت ئەوە ئەو سەگە لە زیندەوەرێکی دیاریکراو پەیدا بووە کە ئەسپەکەیە نەک لە زیندەوەرێکی ڕەها کە هیچیان نییە. لە زیندەوەرێکی ڕەها کە هیچیان نیە یانی چی؟ یانی کاتێک ئێمە دەڵێین سەگێک لە ئەسپێک پەیا بووە یانی جۆرێک لە جۆرێک پەیا بووە نەک دەڵێین جۆرێک لە ڕەگەزێک پەیا بوو لەبەرەوە ئەوەی لی پەیا بووە جۆرێکی ترە شتێکی بەشەکیە زیندەوەری ڕەها نیە زیندەوەرێ بەبێ ڕەها لە چی؟ ڕەها لە جۆر ڕەها لە شکڵ یانی ئێمە دابنێ زیندەوەرێکمان هەیە ئەم زیندەوەرە شکڵی نییە کە شکڵی نەبوو چییە ئەوە کوتلەیەکە لە زیندویەتی یانی کوتلەیەکت لە زیندویەتی هەیە وەکو چۆن بڵێن کوتلەیەکت لە ئاسن هەیە لەم ئاسنە کۆمەڵە شکڵ دەدەی بە ئاسنەکە کۆمەڵە شت پەیدا دەبێت کوتلەیەکت لە زیندویەتی هەیە و ئەم زیندویەتیە کە کوتلەیەکە لێی جیای دەکەیتەوە شێوەی جیاجیای پێ دەدەی بەمە کۆمەڵێ شت دروست دەبێت کە هەمویان هەر زیندوێتەکەیان تیا لەبەرەوەی پێیان دەڵێ زیندوو بەڵام ئەمانە لە بینی خۆیانە جیاوازن و هیچ کامیان هەموو زیندویەتەکەی بۆ خۆی هەڵنەگرتووە فەرزەن ئەگەر سەگێک زیندەوەر بێ ینی هەموو زیندویەتیەکەی لە خۆیا کۆ کردبێتەوە ئەوە ئیمکان نییە ئەسپێکیش زیندەوەر بێت. لەبەرئەوە کاتێ دەڵێن سەگێک لە ئەسپێک پەیدا دەبێ ئەوە مەبەستمان ئەوەیە سەگێک وەکو جۆر لە جۆرێک لە جورەکانی زیندەوەر پەیا دەبێت کە ئەسپێکە نەک بەو مەعنایە سەگێک هەر لە زیندەوەر بە مانا ڕەهاکەی پەیا دەبێت. یانی لێرە باسی گۆڕانی جۆرە بۆ جۆر، باسی ئەوەمان نەکردووە کە لە زیندوویەتیەوە ئەمە دێتە دەرێ و دەردەکەوێت. چونکە گەر ئەسپەکە زیندەوەر بێت بە مانا ڕەهاکەی، ئەوە زیندەوەر هەیە و پێویست ناکات پەیدا بێت. ئەگەر ئێمە ئەسپێک کە هەیە بە زیندەوەرمان زانی، ئەو کاتە دەڵێن سەگێک لە ئەسپەکانی بە زیندەوەرە هینەکە هەر بە زیندەوەرە بێشێوەکەمان زانی زیندەوەرە ڕاکە ئەو کاتە وتمان پێویستە شتێکەیە پیا ببێ کە سەگە لەو ئەسپە ئەو پێویست ناکە پیا ببێ چونکە وەکو زیندەوەر دەبن بۆچی چونکە زیندەوەر خۆی هەیە ئیتر پێویست ناکاتەوە مادام زیندەوەر هەیە ئیتر پێویست ناکە هەبێت چونکە خۆی هەیە. خۆی هەیە لە زیندەوەر لەو زیندەوەریەتیە با وا بڵێین لەو زیندەوەریەتیە شتێک پەیا دەبێت کە ئەسپە بەڵام ئەم ئەسپە زیندەوەریەتەکە نییە یعنی شتێکی جیاوازە لە زیندەوەرێتەکە بۆچی؟ چونکە ئەم زیندەوەریەتیە شتێکە چووەتە ناو ئەم ئەسپەوە، ئەسپەکە شتی تری تیایە کە زیندەوەرێتیەکە نییە. لەبەر ئەوە ئەم زیندەوەرە بە مانا ڕەهاکەی کە وەک ئەم دەڵێ، لە ڕاستیا زیندەوەری لێ پەیا نابێت. دەچێتە ناو پێکهاتەی زیندەوەر. بۆچی؟ چونکە زیندەوەر شتی تر مشارەکە دەکا لە پەیدابوونیا. لەبەرئەوە ئەگەر ئێمە بڵێین سەگێک لە ئەسپێک پەیا دەبێت، مەبەستمان لە ئەسپ زیندەوەرە بێ شێوەکە بێ، یانی بە مانا ڕەهاکەی زیندەوەر، ئەوە لە ڕاستیا دەبێ ئەو زیندەوەرە هەبێت تاوەکو ئەم ئەسپە ئەم سەگەی لێ پەیا بێت، یانی دەبێ ئەسپەکە هەبێت تا وەکو ئەم سەگەی لێ پەیا بێت. ئەگەر زیندەوەریش هەبێ، ئێمە باسی پەیدابوونی زیندەوەر دەکەین، ئێ زیندەوەر خۆی هەیە، کەواتە پێویستمان بەوە نییە پەیدا پێویستی بەوە نییە پەیدا بێت مادام هەیە ئەوەی هەیە پێویستی بەوە نییە پەیدا ببێت چونکە هەیە ڕۆشنە ئەسپێک زیندەوەرە بە مانا گشتەکەی زیندویەت زیندەوەرمان بە مانا گشتیەکەی هەیە بەر لەوەی زیندەوەرەکان پەیا ببن زیندەوەرەکان بەو زیندویەتیە زیندەوەرن یعنی بنەمایە زیندەوەریەتی بنەمایە بنەمای هەموو زیندەوەرەکانە کاتێ ئێمە زیندەوەرمان هەیە، ئەگەر زیندەوەر ئەو بنەمایە بێت، هەبێت، کەواتە پێویستمان بەوە نییە ئێمە زیندەوەر پەیدا ببێت. بۆچی؟ چونکە زیندەوەر هەیە. ئەمە تەبعەن کێشەکەیە لێرە. زیندەوەر بە مانا ڕەهاکەی پەیدا نابێت. ئەی چی پەیدا دەبێت؟ زیندەوەرەکان بە مانا بەشەکیەکەی وەکو جۆر پەیا دەبن لەو ڕەگەزە. ئەوەی پەیدا دەبێت لەگەڵ ئەوەی کە هەیە دوو شتی جیاوازن. ئەوەی کە هەیە پەیدابوو نییە. کاتێک ئێمە کە کردمان بە پەیدابوو، ئەو کاتە پێویستی بەوە نییە پەیدا ببێت، چونکە خۆی هەیە. کە مادام پێویستیشی نییە بەوەی پەیدا ببێت، کەواتە ئێمە ئەسپ و سەگ و ئەوانەمان هیچی نابێت. بەڵام کاتێ لەو زیندەوەرە بە مانا موتڵەقەکەی وەک ڕەگەز ئەم جۆرانە پەیا دەبن، ئەو کاتە شتێکمان هەیە نەک هیچمان نییە کە ئەمانەی لێ پەیا بوون. شتێکمان هەیە. بەڵام لە عەینی کاتیشا ناتوانین بڵێین ئەو شتە پەیدا بووە ئەو کاتە. یانی ناتوانین فەرەزەن بڵێن ئەی زیندوویەتی لە چی پەیا بووە؟ یانی زیندوویەتیش بگەڕێینەوە بۆ شتێک. بەڵام دەتوانین بڵێین ئەرێ ئەم ئەسپە بەچی زیندووە؟ بەچی زیندووە یەکسەر ئاماژە بە بنەماکەی دەکەین. ئەگەر ئەسپەکەمان بە بنەماکە زانی ئەو کاتە بنەماکە هەیە پێویست ناکە ئەسپەکە یان بنەماکە خۆی هەیە پێویستی بەوە نییە کابێ یانی ئەوەی کە پەیدا نابێ ئێمە دەیهێنینە ناو پەیدابووەکان کە هێنامانە ناو پەیدابووەکان تەبعەن ئەمە کێشە دروست دەکات بۆچی چونکە ئەو لە ناو پەیدابووەکانە نیە تۆ ڕای دەکێشیتە ناو پەیدابووەکان وەک پەیدابوویەک مامەڵەی لەگەڵ دەکەی ئەو کاتە وەک پەیدابوویەک مامەڵەی لەگەڵ کرد کێشەت بۆ دروست دەکات بۆچی چونکە ئەمەی کە وەک پەیدابوویە مامەڵەی لەگەڵ کردووە لێت دەخوازێت کە لە شتێکەوە پەیا بووبێت ئەی ئەو شتەی کە ئەمەی هێناوتە ئەو شتە دێناوە بۆ ئێرە ناو ناوە پەیدابووەکە ئەی تر چۆن شتێک نامێنێ بۆ ئەوەی لەم لێی پیا بێت و جگە لەوەش ئەگەر ئەمە هەبێت ئەمیش شتێکی لێ پەیدا نابێ ئەو کاتە یانی تۆ لە دوو ڕۆوە شتەکە عاتڵ دەکەی ینی عاتڵی پەیدابوون بە هەموو شێوەیەک عاتڵ دەکەیت نە ڕێگە دەدەی شتێکە بێ بەر لەوەی شتێکەیە بەر لەوەی ئەمانە پەیدا بن ئەو شتانە لەوە پەیدا بوون نە ڕێگەش بەوە دەدەی ئەم شتانە ببن بە شتی تر یانی مەوزوعی گۆڕان لێرە بە کولەن چی دەکەی ڕادەگری ئەڵێ چونکە ئەگەر ئەسپەکە زیندەوەر بێ بە مانا ڕەهاکەی ئەوە زیندەوەر هەیە ئێستا وابزانم ڕۆشنە لاتان هەیە و پێویست ناکا پەیدا بێت سەگەکە لەوەشەوە پەیدا نابێت کە بە شێوەیەکی ڕەها بوونی نییە ئەوەی کە نەبێت کە بە هیچ شێوەیەک نییە لەوەش پەیدا نابێ لە هیچەوە پەیدا نابێ بۆیە کاتێک دەڵێن شتێک لە ناهەبووە پەیدا دەبێ وەک پێشتر باسمان کرد دەبێت مەبەستمان ئەوە بێت کە ناهەبووە نەک ئەوەی کە بە شێوەیەکی ڕەها بوونی نییە بۆیە ئەمانە کە ئەم کێشانە دروست دەبێ ئەوانە لێمان دەخوازێت ناچارمان دەکا بەوەی کە بڵێین ئەوەی کە وتومانە لە ناهەبووەوە پەیدا بووە مەبەستمان لەوە نییە لە هیچەوە پەیا بووە یانی لە شتێکەوە پەیا بووە بەڵام ئەم شتە ئەمەی لێ پەیا بووە شتەکە خۆی نییە. یانی لە شتێکەوە پەیا بووە کە ئەم خۆی ئەو شتە نییە. کە دەڵێی نا هەبوو یانی نا ئەم هەبووە، ئەمەی کە هەیە. ئەوەی نا ئەمەیە، ئەمی دەکرێ لێ پەیا بێت. یانی ئەمەی نا ئەمەیە، دەکرێ ئەمەی لێ پەیا بێت. بۆ نموونە ئەوەی نا پەیکەرە، ئێستا مس نا پەیکەرە. یانی مس ئەوەیە کە پەیکەر نییە. وایە؟ ئەوەی نا پەیکەرە دەکرێ پەیکەری لێ پەیا بێت. وەکو چۆن مس ناپەیکەرە پەیکەری لێ پەیا دەبێت بەڵام مومکن نییە لە هیچ پەیکەر پەیا بێت لەوەی کە نییە پەیکەر پەیا بێت لەوەی کە نا ئەمەیە وەک ئەمە نییە نەک نییە هەر نییە وەک ئەمە نییە ئەمە نییە ئەوەی ئەمە نییە ئەمەی لێ پەیا دەبێ نەک ئەوەی کە نییە ئەمەی لێ پەیا دەبێ. ئەم دوانە تێکەڵ کراون. ئەوەی کە ئەمە نییە ئەمەی لێ پەیا دەبێ لەگەڵ ئەوەی کە نییە، ئەوەی ئەمە نییە لەگەڵ ئەوەی کە نییە بە موتڵەقی. یانی شتێکیان یەکێکیان نییەکە موقەیەدە، یەکێکیان قەیددارە، یەکێکیان قەیددارە، یەکیان بێ قەیدە. لە بێ قەیدەکە ئەم پەیدابوونە ڕوو نادا، بەڵام لە نییە قەیددارەکە کە ئەمە نییەش ئەوەنا خۆی شتێکی تر وەکو شتێکی تر هەیە، بەس ئەم شتە کە هەیە ئەم شتە نییە. لەبەرئەوە ئەوەی کە ئەم شتە نییە ئەم شتەی لێ پەیا دەبێ، بەڵام ئەم شتە لە هیچ پەیدا نابێت. ئێستا وابزانم ڕوونە. ئەڵێ گەر ئاوا بیرمان کردەوە ئەوە نە دەستمان لەوە شتووە کە هەیە و نە دەستیشمان لەوە شتووە کە نییە. یعنی چی؟ یعنی ئەگەر وا بیرمان کردەوە نە ئەوە تەعتیل دەکەین کە ئەم شتەی هەیە دەبێت بە شتێک، نە ئەوەش تەعتیل دەکەین کە ئەم شتە لە شتێکەوە بووە بەمە. یعنی مەوزوعی پەیدابوون ئەو کاتە هین نابێت، پەکی ناکەوێت، یعنی ناخرێتە لاوە. کە وا بیرمان کردەوە یەکسەر ئەو کاتە دەزانین پەیدابوون هەیە. ئەمە یەکێکە لە ڕێگاکانی ڕەواندنەوەی گومانەکە. ڕێگایەکی تریشمان هەیە ئەویش ئەوەیە کە بڵێین ئەوانەی کە وەک توانایەک بوونیان هەیە دەکرێت بوتێ بە کردەیش بوونیان دەبێت. لە شوێنێکی تردا بەدواداچوونی تەواومان بۆ ئەمە کردووە. تەبعەن ئەوە مەوزوعی وجود بالقوە و وجود بالفعل ە. ئەوەی کە وەک توانا بوونی هەیە دەکرێ بە کردەییش بوونی هەبێت. یانی چی؟ مسێک شیانی ئەوەی تیایە کە بکرێ بە پەیکەر، ئەمە هەڵدەگرێ. بەڵام ئەگەر ئەمەی تیا نەبێ ئەوە هەڵگرێ، ئەوە نابێت بە پەیکەر. کەواتە ئەوەی بە توانا بوونی هەیە لەگەڵ ئەوەی بە کردە بوونی هەیە، ئەوەش کە بە توانا بوونی هەیە وەک ئەوەی کە بە کردە بوونی هەیە هەیە. ئەوە نییە لە نەبوونەوە ئەمە دێتە بوون. کاتێک کە ئەوە نەبوو ئەمەش پەیدا نابێت. بۆ نموونە وەکو توانا مەیموونێک توانای ئەوەی تیا نییە ببێ بە ژەنیار، بێت بە ئەندازیار. لەبەر ئەوە بە هیچ شێوەیەک ئەم مەیموونە نابێت بە ئەندازیار، چونکە بە شکڵێکی ڕەها ئەو توانایەی تیا نییە. بەڵام مرۆڤێک دەبێت بە ئەندازیار، بۆچی؟ چونکە بە شکڵێکی ڕەها نا، بە شکڵێکی مقەیەد، وەک توانا بوونی لە ناویا هەیە، بەڵام وەکو کردە بوونی لە ناویا نییە. یانی ئەوەی کە وەک توانا هەیە، ئێمە جاری وا هەیە بە نەبوون زانیومانە. کردوومانە بە نەبوون، لە کاتێکا ئەمە جۆرێکی ترە لە بوون کە بوونە بە توانا، ئەوی تریان بوونە بە کردە و بە فیعلی. یانی یەکێکیان شتەکە پەنهانە، یەکێکیان دەرکەوتووە، ئەوەنە هەردووکیان هەیە. ئەمەی کە پەنهانە دەردەکەوێ، لەبەرئەوە ئەمەی کە پەنهانە هەیە، ئەگەر نەبێ ناتوانێ دەرکەوێ. لێرەوەیە ئەوەی هیگڵیش کە دەڵێ ئەوەی عەقڵی نەبێ واقعیش نییە، لێرەوەیە. یانی ئەم مەوزوعی ئیمکان و فعلەیە یانی ئەوەی پەنهانە دەبێ ئەوەی کە هەیە لێرە دەبێ بە پەنهانی هەبوو بێ جا هەیە و هەبوون عیبارەتە لە ئاشکرابوونی ئەوەی کە پەنهانە کردەیی بوونەوەی ئەوەی کە شاراوە و پەنهانە ئەوەنا شتێک ئەگەر نەبێ ئاشکراش نابێ تاوان ئەمە ڕێک دەچیتەوە سەر بیرکردنەوەکەی پارامیندس لە ڕاستیا چونکە پارامیندس دەڵێ شتێک ئەگەر نەبێ نە بیری لێ دەکرێتەوە نە دەشوترێ لەبەر ئەوە نەبوو ئەوەی کە نییە نییە و ئەوەی کە هەیە هەیە ئەوەی کە هەیە هەیە ینی چی؟ ئەوەی کە هەیە دێت خۆی ئاشکرا دەکا بەڵام پەنهانە، ئەوەی کە نییە لە ئەساسەوە لە پشتی پەردەکەوە هیچ نییە، ئەی پردەکەشت لادا هەر هیچ نایەتە خۆی ئاشکرا ناکا. وجودی بالقوە و بالفعل و بوون بە توانا و بوون بە کردە ئەمەیە، یانی بوون بە توانا تەواجودی لێرە نیە شتەکە وەکو پەنهان بەس هەیە وەکو بوون بەڵام وەکو تەواجود لێرە نیە. کاتێک کە کردەیی دەبێتەوە کردەیی بوونەکەی ئەو دێنێ لێرە حازری دەکا حزوری پێدەدا لێرە. کەواتە من مەوزوعی حزور و غیابی ئەوەیە کە هەیە نەک بوون و نەبوونی ئەوە کە هەیە. لەبەرئەوە حزور و غیاب جیاوازە لە بوون و نەبوون. ئەڵێ بەم شێوەیە ئەو گومانانە دەڕەوێنەوە لەبارەی بوونی ئەو شتانەوە هەن پێشتر باسمان کرد پێشینەکان بەهۆی ئەم گومانانەوە تەواو پشتیان لەو ڕێگایە کردووە کە دەمانباتەوە دەمانباتە سەر مەسەلەی پەیدابوون یعنی ئەم گومانە وای لێکردوون ئەم لێکدانەوە هەڵەیە کە کردوویانە ئیتر وای لێکردوون کە ئەوان مەوزوعی پەیدابوون بە یەکجاری بخەنە لاوە. بۆچی؟ چونکە ئەو شتانەی کە هەن نە پەیدا دەبن و نە لەناویش دەچن. ئەمانە هەن و هەر ئەمانەش بوون و هەر ئەمانەش دەمێننەوە. کەواتە هیچ شتێک پەیدا نابێت. تەبعەن ئەگەر وابوایە ئێمە هیچ فکرەیەکمان لەسەر پەیدابوون نەدەبوو. ئێمە نەماندەتوانی بیر لە پەیدابوون بکەینەوە. و نەماندەتوانی بیر لە گۆڕان بکەینەوە. چونکە گۆڕان چییە؟ شتێک دەگۆڕێت بە شتێک. کەواتە لێرە ئەگەر وا بیرمان کردەوە یانی چی؟ یانی دنیایەکی تەواو وەستاومان هەیە و ئەمە کاتی بەسەرا تێدەپەڕێ و ئەمەش هەر وەکو خۆی دەمێنێتەوە. تەبعەن لێرەشا کات وجودی نەدەبوو ئەو کاتە، چونکە کات ڕەبتی بەم حەرەکەتەوە هەیە. ئەی ئەوانە ئەوانەیان هەموو چی کردووە؟ لە کار خستووە. هەم ئەمانەیان لە کار پەیدابوونیان وەکو پرۆسەیەک لە کار خستووە. بەهۆی بیرکردنەوەیان بەو شێوەیە و تێکەڵکردن لە بەینی ئەو دوو شتە نیەتی و نییە، یانی ئەوەی کە نییە هەر نییە بە ڕەهایی، ئەوەی کە شتێک هەیە بەڵام شتێکی نییە. یانی لە بەینی ئەوەی کە شتێک نەبێت لەگەڵ ئەوەی کە شتێک نەیبێت. ئەمە دەکاتە وەکو وەکو بوون و هەبوون وایە بوون و هەبوون بەس بە نەفیەکەی بەڵام لە بوون و هەبوونە کە نەفیت کردەوە دەڵێ نەبوون نەبوون بۆ لە ڕاستیا عەدەمی بوونە نەک عەدەمی هەبوون دەبێ بڵێ نەهەبوون ئەو کاتە لە ئەمەش ناگونجێ لە کوردیا ناوترێ یانی نەفی خاوەن هەبوونیەتی دەکەی هەبوونیەتی شتێک ینی شتێک هەیبێ هەبوویەتی شتێک نەک بوونی شتێک ینی نەفی بوونەکەی ناکەی نەفی هەبوویەتیەکەی دەکەی هەیەتی یانەتی جا بەوەی تێکەڵکردنی ئەمەی تەبان ئەمەی کە هەیەتی چییە لە ئەستۆنراوی لە ئەستۆگرێکە ئەمەی کە هەیەتی بابەت نییە، بابەت ئەوەیە لە کاتی نەبوونی ئەمەشا هەیە و لە کاتی بوونیشا هەر هەیە، چونکە دەبێ ئەم بابەتە هەبێت تا ئەمەی هەبێ یا نەیبێت. لەبەرئەوەی ئەوەی دەکەوێتە ناو بوون و نەبوونەوە، هەبوون و نەبوونەوە، ئەوەیە کە هەیەتی نەک خۆی. جەوهەرەکە نییە، یانی بابەتەکە نییە. نا نا. بابەتەکە ئا ئەوەیە کە ئەم شتە دەدرێتە پاڵی ئا دەکرێ وەکو جەوهەریش باس یانی ناوی ببەین بەڵام لەویا ئیشکالمان بۆ دروست دەبێ ئایا شێوە جەوهەرە یا مادە بەس ئەمە بۆ ئەوەی تووشی ئەم ئیشکالە نەبین دەڵێن بابەت بابەتەکە یا لە ئەستۆ گرێک ئەوەی کە ئەمان ئەم شتانە لە ئەستۆ دەگرێ ئەم لە ئەستۆنراوانە دەکەونە ناو بوون و نەبوونەوە و ئەم لە ئەستۆنراوانە هیچ شتێکن بەڵام شتەکە چیە؟ لە غیابی ئەم لە ئەستۆنراوە و لە پەیدا بوونیشا هەر چیە؟ هەر ئامادەیە. بۆ نموونە مسەکە لە غیابی پەیکەرەکە و لە حزووری پەیکەرەکەشا هەر چیە؟ هەر ئامادەیە. کە مسەکە دەکەینە پەیکەرێک، مسەکە پەیکەر نیە. بۆچی؟ چونکە شێوەیەک هەیە وەری نەگرتووە. لە غیابی ئەو شێوەیەی کە پێمان داوە و لە حزووری ئەو شێوەشا مسەکە هەر خۆی چیە؟ لە هەردوو حاڵەتەکە هەیە. بەڵام کاتێ ئێمە نەبوونی شێوەکە دەکەین بە نەبوونی مسەکە، ئەو کاتە دەڵێین ئەمە لە هیچەوە پەیا بووە. لە کاتێکا وا نییە، ئەمە لە بابەتەوە بابەتێکە بووە جا توانیویەتی پەیا ببێت. بەڵام ئەمە ڕاستە پێشتر نەبووە ئێستا هەیە، بەڵام بەبێ ئەو بابەتە، چونکە ئەمەی کە هەیە بە سەربەخۆ وجودی نییە، ئەمەی کە هەیە بە شتێکی ترەوە هەیە. ئەو شتەی کە ئەم پێوەی هەیە ئەوە هەر هەیە، بەس ئەمە خۆی ئەو شتە نیەتی یا هەیەتی. ڕۆشنە؟ یانی ئێمە بۆ نمونە سپی لە تەنێک دەدەین، تەنەکە و سپیەکە دوو شتی جیاوازن. تەنەکە لە حاڵەتی نەبوونی سپیەکە و لە حاڵەتی بوونیشا هەر تەنەکە بۆ خۆی دەمێنێتەوە، چونکە بوونی تەنەکە ملزەم نییە بە چیەوە؟ لازم نییە، ینی ملزەمی بوونی سپیەتەکە نییە، بەڵام بوونی سپیەکە ملزەمی چیە؟ بوونی تەنەکەیە. لەبەرئەوە کاتێ سپیەکە غایب دەبێت تەنەکە هەر هەیە، و ئەگەر تەنەکە نەبێت سپیەکە ناتوانێت جارێکی تر حازر بێتەوە. یعنی وجودی ئەمیان ملزەمە بەوی تر، ئەگەر ئەم نەبێ ئەم ناتوانێت ئەم حازر بێ، و لە عەینی کاتیشا ئەم کە غایب دەبێ ئەوی لەگەڵا غایب نابێ، یعنی ئەو کایە شێوەکە لە پەیکەرەکە دەردێنین مسەکە لە خۆی غایب نابێ، یعنی نابێتە عینەکە کە شێوەکەشی پێ دەدەین هەر هەیە، کە شێوەکەشی لێ دەسێنینەوە هەر هەیە، بەڵام ئەوەی کە ناتوانێ بەسەر بەخۆ هەبێ چییە؟ شێوەکەیە. شێوەکە ناتوانێ بەوەوە نەبێت، دەبێ بەوەوە، بەوە حزوور پەیا دەکا، بەویشەوە بەبێ ئەویش چی دەبێ؟ غایب دەبێ. ئەڵێ بەم شێوەیە ئەو گومانانە دەڕەوێنەوە کە لەبارەی بوونی ئەو شتانەوە هەن پێشتر باسمان کرد. پێشینەکان بەهۆی ئەو گومانانەوە تەواو پشتیان لەو ڕێگایە کردووە کە دەمانباتەوە سەر مەسەلەی پێدابوون و لەناوچوون و بە شێوەیەکی گشتی ئەوەی کە پێی دەوترێ گۆڕان. یانی گۆڕان پەیدابوون جۆرێکە لە گۆڕان. کاتێک ئەوان مەوزوعی پەیدابوونیان ڕەت کردووەتەوە لە ڕاستیا بە گشتی مەوزوعی گۆڕانیشیان ڕەت کردووەتەوە. یانی ئەو کاتە هیچ هەبوو یەکە و نە پەیدا دەبێ و نە لەناو دەچێ نە دەشجوڵێت. ئەم سیفەتانە دراوە بە هەبوو. لێرەوە گەیشتوون بەم دەرەنجامانە لە کاتێک کە ئەمە لە کوێوە پێی گەیشتوون؟ لەو غەڵەتەوە کە کردوویانە بابەت و لە ئەستۆگر و لە ئەستۆنراویان تێکەڵ کردووە. ئەوانیش گەر سرووشتی بابەتەکەیان بەم شێوەیە دیاری بکردایە، یانی ئەگەر بهاتایە و ئەوانیش بیانزانیایە ئەم دوو شتە لە یەکتر جیان، ئەو کاتە چی دەبوو؟ ئەوەندە بەس بوو بۆ ئەوەی ئەو گومانانەی بۆیان دروست بووە بڕەوێتەوە نەمێنێت. یانی جیاکردنەوەی ئەم دوو جۆرە هەبوویەتی و هەبوون، هەبوویەتی و بوون، ئەگەر ئەم دوانەیان لە یەک جیا بکردایەتەوە، ئەو کاتە چی بوو؟ ئەو کاتە ئەو کێشانەیان بۆ دروست نەدەبوو. ئێستا فەرزەن عموما خەڵک وجودی خۆی لەگەڵ شتەکانی جیا ناکاتەوە. ئەو شتانەی کە هەیەتی لەگەڵ خۆیان وا دەزانێت خۆی شتەکانیەتی. ئێتر لێرەوە غیابی شتەکان دەبێتە چی؟ غیابی خۆی. هەست دەکا ئەو شتانەی نەما ئەویش نامێنێ. بۆچی؟ چونکە وجودی خۆی کردووە بە وجودی شتەکانی. ئەو دوانەی تەبایی پێ کردووە. لەبەرئەوە کاتێ ئەم شتانەی لێ دەسێنیتەوە ئەویش نامێنێ. ئەویش گیانی دەردەچێت و تەواو. بەڵام کاتێک کە تۆ زانیت وجودی خۆت جیاوازە لە وجودی ئەو شتانەی هەتە، ئەو کاتە کاتێ ئەم شتانەشت لێ دەسێنەوە تۆ هەرچی تۆ هەر هەی، کەس ناکەی نامێنی، تۆ هەی، ئەو شتانە نەماون نەک تۆ، شتەکان نەماون، شتەکانیش لە ئەستۆی تۆن، ئەوەی لە ئەستۆی تۆیە نەماوە نەک تۆ نەماویت. ئێستا وابزانم بەم نمونەیە تەواو ڕۆشنە. ئەوە مەنتقەیەکە دەبوایە فعلەن ئەوەندە لەگەڵیا بڕۆین تا ڕۆشن دەبێتەوە. لەوانەیە بە جوملەیەک زۆر ئەم جوملەیە کە لە ئاخیر وتم زۆر بە ئاسانی شتەکە بۆ جیاکاتەوە، بەڵام بەبێ ئەم تەمرینە لە بیرکردنەوە و ڕۆشتن بە دوای شتەکانا تۆ نازانی ئەمەش بزانی نازانی لەویا ئەو دوو شتە تێکەڵ کراوە.